سلاوتان لبید برا زن کارزان اسوانم لستو دوکان من شاری سلمانی و لگل تانم بو تاو چوکرنی پرسه گرم و گرنگکانی روش و تبیجی حکومتی عراق دلید لگل هرمی کردستان نگیشتوینه تر ریکوتنی بنبست لسر پرسی نوت بلام گفتو گو کان لگل حکومتی هرم بردواما اوی که کیشه لنوان حکومتی هرم و حکومتی عراقی دا او ریکوتنانه یعنی او اقدانه که پیشوتر حکومتی هرمی کردستان لگل کمپانیا کانی بواری برمینانی نود دا با انجامی گیاندون اوان بشوین نرخی کون کنزیگ بیلوی حکومتی هرمی کردستان پیدا و حکومتی عراقیش داله ایما قانون و یاسا و روشوینی خومان هی با ریکوتن لگل کمپانیا کانی بواری نود بکوی دگا دیار نیا بلام اوی که جگای سرنجا دوازان ارکان لزاری و تبیجی اپیکورو و کمالی پیش سازی نوتی هرمی کردستان باز دو دکا که روزانه 400 هزار برمیل نود لهرمی کردستان بر هم دهیم ریلی استاده با هر برمیلک 40 دلار حساب کراو با فروشتنی امنوتا و اتا هر برمیلک نود با 40 دلار دا فروشته کوی دهاتی ام بر هم هنانه ام جمعره لنود سطا پنجای با حکومتی هرمی کردستانه لکاتک دا لمانگی سی سالی 2023 و حسابی نود لوزارتی دارایی بپی زانیاره کان صفره هیچ برا پاره اگنه چوتا سری اما وکو اما جم پکر لکاتی که مانگانه سطا پنجای کوی ام داهاتا با حکومتی هرمی کردستانه که دگات 240 میلیون دلار واتا بنزیکی 320 میلیار دینار دبیب چیت ناو خزینه حکومتی هرمی کردستانه و بلام صفره ام پاره چون خارج دکره با چوه دا چه دیار نیه اما وطی وطبیجی اپیکوره کمالی پیش سازی برمینانی نوت لحرمی کردستان که جمعره کمپانیان لحرمی کردستان دا کار لو برهنانی نوت داده کن برحال من باز دو دکم که امریکا اتنانه دروز ده بیو که هنردی نوتی هرمی کردستان دست پیده کاتو و کاری گریه کانی دست ریکا اتنه داره کانی نوان هوله رو بغداد چیه موچه مانگی چوار تاوکو یستان نه هاتوه لگل وی باز ده هنده گشکالیت ده کری بابتی توتین و هنده گرده کاری تر که کشه لنوان هرمو بغدا بلام نوت لچوی امنار ریکا اتنه داره چون که اگر بگر اینو ببرارکی دادگای فدرالی داوای داهاتی نوچی و نانوچی کردو لبرانبر اوی که موچی فرمانبران مانگانه دابیم که با موچه خوران ده هرمی کردستان به هر حال من زانیاریم دوی دمیو بزانم که ریکوتنکا هم بچوه دگن و پرسی نو چون لنوان هوله رو بغدای اگلاده بیتا و رولی ولاتانی هرمایتی و دنیا هر چیه لم پرسده بس پاس او دکتور گوون شیروانی ما مستای زنکو جنابیان راستو خوله هوله رو لگلم دبن هر وحا دکتور ربین سمت جنابی شان هر راستو خو لهوله رو لگلم دبن جنابی شان ما مستای زنکو سپاس تانکم دکتور گوون ده جناب تو دست پیده کم بر لوی بچینه ناو امور دکاری و پرسینه هاتنی پاره موچا هیچ ربطی که به مسئله ریک نکوتنی نو توهی لنوان هولی رو بغدا با مانگی چوار بتایبت چاورز با کانال انرتیو بن ایرانی عزیز وقت مقرای لالان سرکرداتی هر دو حکمتی بغا و هولی که فرشی متشکر جیاب کرده ول بواری نوت او خوشی اوهای ل اسای بودا ابرق تیت دانیا چونکه بپی مادی دوازده اле دبی حکمتیم 400 هزار بینی روزانه رادستی وزارت نوت عراق که بو هنر دکردن اگرش نتوان را هنر دکردن و بیست او 400 هزار بر میل بپی اسای بودا ناولات سعی بکرده بو حالا گفتم تا استا وزارت نوت عراق نیتوانی تنانه تیک لسر چاری او براش استفاده لیب کاتوا بایا ملزم دوی با برگکانی تری یاسای بوجا امیش دابین کرنی حس پشکی هرم لبوجاوا نک تنها موچه فرمان بران چکم موچه فرمان بران بشک لپشکی هرم که 12.6 لسطا دوای برینی سرجم نفقاتی سیادی هر وقت لماده کانی یاسای بوجا یاری کراوا باشه بپی زن رکان دکتر امی اپیکور اما جایم پی کردو ام 400 هزار برمیلی روزانه ده فروشده پرکی با چه ده چه ده بپچه تو با حکومت عراقی
چونکە اماژم پێکرد حسابی داهاتی نەود لە وەزارەتی دارایی سفره ای ئەم 240 میلیارد میلیون دلاره بو کوێ دەچێت؟ دەچێتەوە بۆ حکومەتی عراقی؟ خۆی سەرەتاوە کە یاسای بوو دەرچوو وزارەتی نەوتی عراقی وتیان توانیمە توانامان هەیە تەنها 120 هزار دلار وەربگرین لە ئەو نەوتەی ئیسلام کێن لەو نەوتەی بۆ پاڵاوکردن ناوخۆ بەڵام دواتر بەفعلی لە مانگی شەشی پارەوە تەنها توانرا وزارەتی نەوتی عێراق تەنها 80 هزار بەرمیل وەرد واتە 320 هزار بەرمیل یعنی زەرەرەکەیە بۆیە وا دیارە ئێستا لە بڕی ئەوەی ڕابگرن بەشێک لەو ئینتاجە دەکرێتن و دابەش دەکرێت لەسەر سێ پاڵاوگەی سەرەکی هەیە لە هەرێمی کوردستان بۆ تەختەی نەفقاتی پێداویستی ناوخۆشەوە و لەوانەیە بەشێک دەدرێت بۆ کۆمپانیاکان تاکو استحقاقات و خۆی واتە نەفقاتی خۆشیان واتە ئوجوری خۆیان تەختە بکرێتن بەڵام ژمارەکان مەزبووتی نیە بەڵام وەک پرینسیپ ئەوەی لۆتان باز دەکەم بەو شێوەیە باشە سوپاس دەکەم دەگەڕێمەوە لە دکتۆر گۆڤەند دکتۆر ڕێبین کەموچەی مانگی چوار تاوەکو ئێستا نەهاتووە و چاوەڕوانێکی زۆریش لەلایەن هاوڵاتیان و فەرمانبەرانەوە هەیە بۆ ئەم بابەتە زۆر جار ینی تەحلیلی بۆ دەکرێ و هەندێک قسەی لەسەر دەکرێ ئەوەی وەکو زانیاری دەگەیاندێ جار دەڵێن زۆر ڕەبتی بە مەسەلەی تەوتینەوە هەیە ئەمە مەرجە بۆ وەزارەتی دارایی و حکومەتی عراقی بەڵام پێم بڵێ پرسینەوت تا چەند کاریگەری هەیە و ئەگەر زانیاریەکەتە بێت لەسەرەوەی کە پارە دێ پارە نایە یان کێشە ڕاستەقینەکە چیە لەسەر نەهاتنی پارەی موچەی مانگی چوار دەمەوێت بە بینەرانی بڵێ بەڵێ زۆر سپاس سڵاو لێ و بەڕێز و لە بینەرانی خۆشەویست مەلەفی نەوت یەکە لە مەلەفە نەوت لە مەلەفە هەرە هەستیارەکان کە ئەمڕۆ لە عێراق ئێمە ئەبینین و لە دوای ساڵی 1920ەوە کە عێراق لە پڕکردنەوەی بودجە و لە ئابووری خۆی بڕبڕی پشتی ئابووری عێراق بریتێ لە فرۆشتنی هەناردەکردنی نەوت بۆ بازارەکانی جیهاندا ئێمە ئەبینین ئەمڕۆ کە لە عێراق ئەمڕۆ کە یازەی ئایارە لە شاری بەغدا بینیمان بە سەپەرشتی محەممەد شیع سوودانی کە دەوڵاتی تەراخیسی مەسەلەن پێنجەم و شەشەمی گرێبەسەر نەوتی و غازیەکان لە چێلگە نەوتیەکان لە هەمووی عێراقا بە واژۆکردنی بەشێک لەگەڵ کۆمپانیەکان بە شێوەیەکی زۆر شەفاف و بە پرۆسێشی یەکجار جوان بەسەر کۆمپانیەکان بە شێوەیەکی پێشبڕشێ بۆیان دەرچوو ئێمە ئەبینین نەوت واتە بەربڕی پشتی ئابووری عێراق واتە سەتا نۆهەتی ئابووری عێراق پشت بەو داهاتە ئەبەسێت کە لە ڕێگەی فرۆشتنی نەوت یاخود بەربوومە نەوتیەکانەوە بەدەستی دەگات خۆتان نەزان لە دوای 2014ەوە کە حکومەتی هەرێمی کوردستان بە شێوەیەکی ڕەسمی ڕایگەیاند کە لە ڕێگەی بۆڕیەوە نەوت هەناردەی بازارەکانی جیهان دەکات بۆیە ئێمە بینیمان کێشە و ململانی لە نێوان هەردوو حکومەت حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی عێراقی سەری هەڵدا یەکێک لە هۆکارە هەرە سەرێکیەکان کە تاوەکو ئەمڕۆکەش کە حکومەتی هەرێم و دەتوانم بڵێم بەشی زۆری زیانەکە بەر حکومەتی هەرێم کەوتووە کە بریتیە لە نەبوونی یاسایەکی نەوت و غازی یەکگرتوو لە عێراقدا واتە نەبوونی یاسایەکی نەوت و غازی لە عێراقدا کە ئەمە کاریگەری گەورەی کردۆتە سەر پێناسەی یاخود تەعریفەی سیاسەتی نەوت و غازی لە عێراقدا ئەم نەبوونی سیاسی یەک سیاسەت لە نەوت و غاز لە عێراقدا وای کردە زۆربەی زۆری ئەو کێشانی کە لە نێوان هەردوو حکومەت سەر ئەڵدەدا بە ئاسانی چارەسەر نەکرێتن چونکە بەشێک لەو گرێبەستانی کە لەگەڵ کۆمپانیەکان واژو دەکرێتن لە هەرێمی کوردستان بە شێوازێکە و بەشێک لەو گرێبەستانی کە لەلایەن حکومەتی عێراق و وەزارەتی نەوتی عێراق و واژو دەکرێت لەگەڵ کۆمپانیەکان بە شێوازی شترە واتە دوو سیاسەتی نەوتی و غاز لە عێراق پیاده دەکرێت لە هەرێمی کوردستان بە شێوازێکە و لە وەزارەتی نەوتی عێراقیش بە شێوازێکە کە دوو ئاراستەی پێچەوانەی یەکە واتە ئێمە لەو نێوەندەیە ئەیبینین کە زۆرترین سوودمەند لەم پرۆسەیە بریتێ لە کۆمپانیا نەوتی و غازیەکان بەتایبەتی لە هەرێمی کوردستان کە قازانجێکی بێژومار جگە لە بەهای بەرمیلێک نەوت کە لە سەرووی 20 دلار
بدستیان دەگات جگەل لەمەش ئێمە ئەبین زۆربەی زۆری ئۆگرێ بەسانی کە لە نێوان وەزارەتی سامانە سروشەکان لە نێوان کۆمپانیا نەوتیەکان و واژۆکراوە گرێبەستی دوورمەودایە بەشێکیان سەرووی 20 ساڵە بۆ 25 ساڵە و بەشێکیان درێژ مەوداترە وەکو گرێبەستەکەی دانەغاز و بله کۆمپانیا ئیماراتیەکان لە بواری غاز بەتایبەتی لە چرگەی نەوتی کۆڕۆمۆر بله ئەمانە هەمووی کاریگەری گەورەی هەیە لەسەر گەورەکردنی چێشەکان و لە عێراق و بەتایبەتی لە نێوان حکومەتی هەرێمی کوردستان و لە نێوان وەزارەتی نەوتی عێراقی ورد بۆ توانێ بۆ ئەوەی تاثیری گەورەی لەسەر مووچە هەبێت بودجە و معاشی هاوڵاتیانی هەرێمی کوردستان ئێمە ئەبینین بە جوێرەی یاسا یاخود یاسای بودجەی عێراق ساڵی 2023 دەبێت یەک دەخلی فیدرالی هەبێتن واتە هەموو ئەو داهاتانەی کە لە دەروازەکان لە چەلگە نەوتیەکان لە چەلگە غازیەکان بەدەست هاتووە دەگرێتەوە سەر دەگرێتەوە یەک سەرچاوە وەکو ماپ دوای ئەوە وەکو ئەرچی حکومەتی فیدرالی دابەشکردنی ئەو داهاتەیە بەسەر سەرجەم پارێزگاکانی هەرێمی کوردستان و باقی پارێزگەکانی تری عراق دەکات حکومەتی فیدرالی وەزارەتی دارایی عراق سەرپەرشی ئەکات ئێمە ئەبینین لەن تاوەکو ئیمڕۆکەش هیچ جۆرە ڕێککەوتنێک لەسەر مەلەفی نەوت و غاز لە نێوان وەزارەتی نەوتی عێراقی و لە نێوان وەزارەتی سامانە سروشتەکان باشە بەڵام گفتوگۆ هەیە واژوو نەکراوە گفتوگۆ هەیە بنبڕکردنی چارەسەرکردنی کێشە بەتایبەتی لەسەر مەلەفی نەوت و غاز لە نێوان هەرێمی کوردستان و لە نێوان وەزارەتی نەوتی عێراق ئەم کێشەیە تاوەکو ئیمڕۆکەش بەردەوامە بە بڕوای من یەک چەند هۆکارێک هەیە بۆ ئەوەی چارەسەر نەکرێتن ئەم کێشە یەکەمیان شێوازی گرێبەستەکان کە لەلایەن وەزارەتی سامانە سروشتەکانەوە واژۆکراوە لەگەڵ کۆمپانیەکان وەزارەتی نەوتی عێراق ئامادە نیە بچێتە ژێرباڵی ئەو گرێبەستەی کە لە نێوان وەزارەتی سامانە سروشتەکان و لە نێوان کۆمپانیە نەوتیەکان واژۆکراوە چونکە بە پێناسەی وەزارەتی نەوتی عێراق گرێبەستە نەوتیەکان بەلای ئێوە بریتیە لە گرێبەستی خزمەتگوزاری بەڵام بەلای وەزارەتی سامانە سروشتەکان بریتیە لە هاوبەشیکردن لە بەرهەم پێناندا ئیدارەدانی کۆمپانیەکان دیاری دەکات لە نێوچەلگە نەوتیەکاندا ئەوەی ئێمە ئەبینە هەروەها جگە لە گرێبەستەکان نەوت بە دیاریکراوی بووە بە کێشەیەک بۆ پرسی موچە ڕوونت کردوانێ کە وازحە ئەو ڕێککەوتنەی کرا بڕیارەکەی دادگای فیدرالی قەرار بوو پرسی موچە لە هەموو کێشەکانی دیکە جیا بکرێتەوانە لە نێوان هەولێر و بەغدا موچە بەبێ گرفت بێ بەڵام ئێستاوەتا موچەی مانگی چوار نەهاتووە وازحە پێشووتری هەندێک گیر و گرفت دروست بوو دوو مانگێک بۆ موچەخۆران وەکو دەڵێ کاتێکی باش و خۆش بوو گیرفانیان گەرم بۆوە بەڵام ئێستا دیار نییە موچەی مانگی چوارکەی دێ دەزانی من چەند دەپرسم لە وەزارەتی ئیدارایی لە پەرلەمانتاران تەنانەت لە عێراقیشەوە دەڵێن وەڵای هەندێک ڕێککەوتن کراوە لەسەر ئەم ئەساسە دەبێ بێ بەڵام بەغدا بیانووی خۆی هەیە باز لە تەوتین دەکرێ باز لە هەندێک کێشەی تر دەکرێ بەڵام نەوت بە دەقیقی بووە بە کێشە ئەها لە پێشەکەکەشدا لە پرسیاری یەکەمدا ئاماژەم پێکرد دکتۆر گۆڤەند بەغدا باسی یان بڕیارەکەی دادگای فیدرالی باسی داهاتی نەوتی و نانەوتی کردووە ئەوە تا ئەپیکۆرش دەڵێ ڕۆژانە 400 هزار بەرمیل نەوت دەفرۆشین ئەمە بووە بە کێشەیەک بۆ ئەوەی موچەی فەرمانبەران نێت بۆ ئەوەی موچەی مانگی چوار دوا بکەوێ بەڵێ وی بپی اگر به اردی بخوان نوا ماده دستوری 112 دستوری عراق و اله اداره چی هاو باش دبی نیوان حکومتی اتحادی و پر مکانو پارزگاکانی برمهنری نوت اما که دست پیدا که لدوای او نوتا کدر دستی واتا النفط المنتر اینجا هاو باشی دست پیدا که واتا هرچی برمهنان تا در تونی سرزوی اما ارککا لازمني ام شراكه ثانيه بوي ابو حريم وباري كان بوين هي او شيء يعرف كنو بلا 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 دكتور بلا دكتور بلا جاء حتى برياري محكمي اتحادي راسي ابو
ڕەبك دەڵێ دەبێت فەرز بکرێتن و ڕەبتی ناکاتن لەگەر مەسەری نەوت بەڵام یەک مەرجەشی دانە بۆ ئەوش بابەتی تەوتینە تەوتینە کەش ئێستا ڕێککەوتوونە کە مەرز نیە هەموو بانکەکانە بانکی تریش لە ناو هەرێم و لە دەرەوەی هەرێمیش قبولکرانە لەو بابەتی تەوتین لۆیە ئەم کێشەیە ئیدارییە و کە گرنگە بزانین لە هەمان بەرگەی دەستوری ١٢٢ لێ دەلەبێت داهاتی ئەو نەوتە بە شێوەیەکی عادلانە دابەشکرێت ئەگەر بله بله دکتور دگره مولات گرفته براسی لگشت دنگ و رنگ که با اوی بباشی بتوانی دواتر پیام که بگینی دکتور ربین اوکات پرسیارم کل سروی که نوت با دیاری کراوی بو با کیش با نهاتنی موچه مانگی چوار دادگای فدرالی بریاری دوله بریاره که دادلی حکومتی هرمی کردستان دبی داهاتی نوتی و نانوتی را دست بکا امرو اپی کردلی 400 هزار برمیلی روزانه برمهینان هەیە لە هەرێمی کوردستان 150 ئەم داهاتە بۆ حکومەتی هەرێمی کوردستانە ئەمە بووە بە مطلب بۆ ئەوەی حکومەتی عراقی داوای بکا ئەمە بێ بۆیە موچی مانگی چوار دواکەوتووە هەتا بۆ مانگەکانی داهاتوش بە بڕوای من بەپێی بڕیاری دادگای فدرالی کە مانگ کنی و لەوە پێش بڕیاریدا کە موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستانی عەزل کرد لە کێشە و ململانیەکان لەیان حکومەتی عێراقی و حکومەتی هەرێمی کوردستان بە بڕوای من یەکێک لەو کارتە فشارانەی کە دەکرێتە سەر حکومەتی هەرێمی کوردستان بەمەبەستی ڕازیکردنی بەتایبەتی لە تەوتنکردنی فەرمانبەرانی حکومەتی هەرێمی کوردستان کە لەو ڕێگاییەوە موچەکانیان وەربگرێن بە بڕوای من یەکێک لەو کارتانە کە بەکاری دێنین بریتێ لە جولاندنی نەگەڕانەوەی داهاتی نەوتە بۆ حکومەتی فدرالی ئەمە لە کاتێکدا بە شێوەیەکی ڕەسمی دادگای پاریس لە ڕێگەی دادگای پاریسەوە ناردەکرین نەوتی هەرێمی کوردستان بە ئاراسی بازارەکانی جیهان ڕاگیراوە بەڵام خۆتان ئەزانن لە چەند ڕۆژی رابردوبینیمان مایلیس بەڕێز مایلیس وتەبێژی کۆمپانیەکانی ئەپیکۆر کە بریتێ لە هەشت کۆمپانیا ئەوەی ڕاگەیاند کە لە ئێستا لە هەرێمی کوردستان ڕۆژانە 400 هزار بەرمیل نەوت بەرهەم دەهێنرێت ئەپیکۆر لەم نێوەندەدا بە ١٦٥ واتە ئەو بەرهەمی کە لە 400 هەزارەکەیە بەرهەمی کۆمپانیاکانی ئەپیکۆرە و ئەو نرخەی کە دەیفرۆشن لە نێوان ٣٥ بۆ ٤٥ دۆلارە مەبەستی دابینکردنی ئەو شایستە یاخود تێچووی ئەو یەک بەرمیل نەوتێک کە لە ماوەی ڕابرد و زیانیان بەرکەوتووە بەرهەمین هێنای نەوت لە ناوخۆی هەرێمی کوردستان بەردەوامن واتە دەتوانم بڵێم کۆمپانیەکان بە شێوازێک کۆمپانیا بەیانییەکان بە شێوازێک لە هەرێمی کوردستان بەردەوام لە کارکردن و بەرهەمهێنانی نەوت لە هەرێمی کوردستان بە تایبەتی ئەو نەوتەی بەرهەمی دێنێت زۆربەی زۆری ناوخۆی هەرێمی کوردستان بەڵێ باشە بەڵام بەڵێ بەڵێ سەرجێمێتە بەڵێ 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 دکتۆر ڕێبین خەزێنەی وەزارەتی دارایی حسابی نەوت بە دیاریکراوی لە ئێستادا سفرە نەکرد لە ئێستادا لە مانگی سی ٢٠٢٣ەوە بەڵام ئەپیکۆر دەڵێ مانگانە ٢٤٠ ملیۆن دۆلار ئەمە بۆ چۆ چوو ئەم پارەیە پێویستە سیستەمێکی نیشتیمانی دووبارە دابڕێژێتەوە بۆ ئەوەی مەسەلەن ئێمە بەڕاستی یەک لە گرفتەکان کە لە هەرێمی کوردستان گرفتێکی گەورەیە نەبوونی سیستەمێکی ئیداری نیشتیمانیە بەتایبەتی ئێمە ئەبینین پچڕانەکەی لە نێوان وەزارەتی دارایی و وەزارەتی سامانە سروشەکان لە نێوان دیوانی چاودێری حکومەتی هەرێمی کوردستان بۆیە ئێمە ئەگەر سەیری ئەم جەولای تەراخیز بکەین کە ئەمڕۆکە عێراق بڕێوەی برد کە بریتێ لە پرۆسەیەکی تەواو شەفاف کە لە گرێبەستە نەوتیەکان کە لە نێوان کۆمپانیەکان و لە نێوان وەزارەتی نەوتی عێراق واژوو کرا ئێمە ئەبینی پرۆسەیەکی یەکجار جوان بوو کە کۆمپانیاکان لەسەر بنەمەی تەنافوس یاخود لەسەر کەمترین تێچووی بەهای یەک مەرمیل نەوت هاتە نێو چەرگەن نەوتیەکان بۆیە بە بڕوای من ئەم نمونێش بگوازینەوە نێو هەرێمی کوردستانیش بەتایبەتی لەسەر بنەمای پێش بڕچێکردن لە نێوان کۆمپانیاکان بۆ ئەوی کەمترین کامەیان کەمترین تێچووی بەهای یەک بەرمیل نەوت پێشکەش دەکەن ئەو پرۆپۆزلی کەمترین با یەک بەرمیل نەوت تاکۆ ناردەکرن ئەمەیان بە شێوەیەکی شەفاف قبول بکرێتن بۆ ئەوی بگەڕێتەوە ناو بەرهەمهێنان و
برز کردنوی آستی برهمینای نوت لچرگ نوتی کانی حریمی کرسان خودتان ازانن دیان بلوچی نوتی هی لحریمی کرسان بدیاری کراوی هشتا لطاوروانی کمپانیا بیانی کن اوی دوباره پرپیدانی تیدا بکریتوا بلام امرو که ابینین بهوی ترز لکیشو ململانی کن لنوان حکومت حریمی کرسان و لنوان حکومت عراقی تاوک امروکش کمپانیا کن حاضر نینه دوباره پرپیدانو یا خود گشه کردن لچرگ نوتیکانی حریمی کردستان روب دهتا بله دکتور بوی ببروهای من دوباره تعریف کردنو پیناس بله بله سپاس کم دگرمو لا دکتور گوفند وقتی یک عراق پلانی هی بو اوی که برهمینانی خوی لبواری غازی سروشتی دا بدیاری کراوی برس بکاتوانه حریمی کردستانش موقعی که گرنگ بو ام بابتا کورمور من هی یعنی که وکو دلی نوچی که حساس و هستیاره و پر برهمه امل لرکوتنه کانی نیوان هولی رو بغدادا بول موضوع دوری دبه یعن حکومت عراقی خوی بخاونی امکل گنوتی و غازیانه دزانه و وکو دلی لرکوتنه کانا نابه با قوت بو حریمی کردستان بله بقاو تحت کراوا لسر نوت و لسر غازی سرشتی هیچ یک باو هیچ یک باست نکنه حتی لرش روسی یاسای نوتو گاز که زیده خطا استا یاسای اکمان نیا فهم بوتا مای بوشایی چی دستوری و ضرور به کشکان چهار سر دکرا اگر او یاسای بوایا بعد غازی کردستان لیک چیل گوا از مونش سرکوت و استا رو جانا 500 میلیون پیس هزار امتاز دکره 18 کار بای هریم اعتماد دستری دکا و رو هاو کاری بوا که بشه اکلو گازی روانه ناوسکانی در و هریم دکریتن وک باوتی وزیری کار بای عراق سی پارزگای عراقی سودمندن لبش چی کم که 100 میلیون پیس هزار لو گازی کور نورو چم کمال و بعد دهن را با جماره چی کم لوزگکانی کار با ام نوع هاو کاری زود زگرنگا و از موری هریم کردستان هر چند نویشا لبابتی گاز سروشتی به پیش کوتو هج مرده کرد به براود لگل عراق که تا استا ل2018 هول دادن کار بکنه سر گاز سروشتی او جولی تراخیصی پینز دبای 2018 اعلام کرد بلام دوا کوتا 2023 بار یکم زار اعلام کرا استش امرو تواکری پاشکوی جولی پینزم لگل جولی ششم هموی سخت دکل سر گاز سروشتی اوی کبزانین اما عراق گوم ولاته لسوتاندنی گاز سروشتی و زیانکان کتره لپینز ملیار دولار سالانه و سطح چلی او گازی سروشتی هیتی دستینه کسی گاز استا گرنجی زور زور بخوی بینی ببراورد لگل نو تا سر آستی جهانه و چوکا طلب چی زور لسری هیا و نرخکی سی هندوی زیاد بوا لسالی 2020 و تا استا بلام زیده اخا عراق سودمن نبول تا استا لبرزبونی نرخی گاز چونکه برهنانکا و تا او عقدانه که تازه باز دکره زور درنگ دستیان پیه کرد لگازی سوشتی دکتور گوفن او پیوندی با حکومت عراق خوی وهبو که کم ترخم بوا لوی که دست پیش خریب که حتی بیسته شوا یعن زختی کی سیاسی زختی که هرمایتی لسر با اوی نتوانه پرپیدان دروس بکا لبواری برمینانی غازی سروشتی ده بتاکید تدخلات اقلیمی هیا استا حالین سر ام گو اینک دو بتاوی گریبستا چی هیا لگل ایران روزانه 50 مليون متر سيدار هاورد دكا كتي خوي توانه هبو زياتر لو بري نك استيراد كبلكو اناردي ولاتاني دروب كرا واستفاده كلم در فتا زيرينا فتايبت كلا بازار كان جهان غاز زوشتي نرخي زور زور زياد بوا فلام است دوا بلاني حكومت عراق وزارت نوت علي ما لما وي سيتا بين سال داخل غاز ناستن ولما وي بين سال دقنا مرحلة اكتفاء ذاتي و تداخی پیش پان به هاور دکدنی گاز نیه لدره ویا اوش اگر پلانه کم برای چی کار بکاتن رنگش تچ باش دبیت که سالانه ملیارها دلار لسر هاور دکدنی گاز جوشتی و را هاور دکدنی کاربا لولاتانی دراوسه
انزام دادريت سپاس تکم دکتر ربین هلو باریده یعنی هرمی کردستان وکو ناوچیکی دولمن با برمینان غازی سرشتی تماشا دکره یعن دولتی عراقی اما وکو یعنی خواندار تکی بهی خوی دزانه کورمور بونمونه چون کلماوی رابردو دا قسل سرو هبو که دولتی عراقی ویسته که هی با اوی لروی سربازی شوا او ناوچه کنترولکی بچه تو دستی خوی جالوی که ایسه تصرفی نود بپی یا سال لای خویتی ام ویستا لحکومت عراقی و ایجدکا لدانستان و رکوتنکان دا دبی بقوت با هرمی کردستان که ام کلگی برمینانی غازو نوتو سامان سروشتیانا لحرمی کردستان آیا؟ بله عراق لاستی جهان دا لبابتی وزا بتعبتی نوتو غاز رقمش یکدار قرص هر وقت اورک بریس محمد الشيع السوداني سرق وزيراني عراق رايان اما اقصيري هم او زولاتي تراخي سبكين كالصالي 2009 دستي بي كردوا بو يكيم زال اقر اما سير كنا 2009 لو كاتب الشيويشي كرداراتي بتعبتي اللي شلقنو تيكاني قرنو وهروا زبير دستي بيكر اما ابينين لو كاتي الشاري بصرة بارز جاي بصرة برهميناي نو تيدا ليق مليون برميل نوت تپاری ناکرد بلام امرو که لسالی 2004 ایمه دبین تنها لپاریزگای بسرای زیاد لسی میلیون و 500,000 برمین نود روزانه برهم هینان تنها لنود لچرگ نود تکانی او پاریزگای برهم دهندرید یکی که الان منزکانی دولاتی التراخیس لعراق دا بریتیه که لیست دا استراتیجیتی ام دولات ام قريبستانا لسرزاري بارز محمد الشيع السوداني وبارز حيان عبد الغني وزير نوتي العراق اشكرا كرا كبريتي نيه تنها زياد كرنيني برهميناي نود العراق دا بلكو بريتي لا قرانو ياخذ زياد كردني برو بوما نوتي كان العراق دا اما ابينين بنزين يكي كلو ماده استراتيجيانيه كسالانه عراق بباريش يقدر زوري بهدر دروج لبرانبر هاور دا كردني لايران امروك ابينين عراق كوتاي بها اور دا كردني بنزين هنا اروا غاز وايل عراق كت قناري خوب جيوي واروا غاز ل 5 سالي دهاتو ل 3 سال تاكو 5 سالي دهاتو غازي سوتاو العراق بجوري او قريبستاني ك واجوي كرد ل تراخ ل زولي التراخي سي 5 وشاشا كوتاي بيني زورترین او ترکیزانی یا خود او تیشکانی یا خود او پشبستانی که گریبستکان که واجو کراولینان کمپانیاکان و لین وزارت نوتر عراق بریتی لپارزگای بسرا بطیبتی چلگ نوتی سنوریکان نیوان کویت و شاری بسرا و هروا نیوان پارزگای میسان و هروا سنوری ایران و لنیوان ایشان دا پارزگای دیال اما دبین چلگ نوتی خشم احمری تدایا و چلگ نوتی نفت خانی تدایا کامانه لذولات تراخیس که گرینجش یک جار زوری پدرال نه اون کمپانی کن کوکو هلک پیاندرا و بو اول دعاتو برای پدرین تعداد بکن اما ببینین هر وکو مثلا ملاحظه ای اما ببینین زور بی زوری او ذولات آنها که العراق آشکرا کراوا که گریبستیان بکراوا بتبتی ل نوتو غازا اما ببین پارسگای کرکوچی تیانی و روها هریمی کردستانی شی تیانیه اما دتوانم بلم آل دهاتو تی ابد هریم کردستان و پارسگای کرکوک لنا قناغی ململانیه آیاتونا عمل دهاتو رون دبیتو اما اگسیری دولتی التراخیس کن لیک هتاشش زور بی زوری پارسگای کانی عراقی وکو پرپیدان لچلگانوتی کان لچلگانوتی کان تاکو چلگا غازی کان لو پارسگای گریبستیان واجوکرا و دراو با کمپانی کان بو اوی و برهنانی تی دبکرد بالام اوی جگای تی بینیا پارسگای کرکو تاوکو امروکا لدولتی التراخیس عراقی وزارت نوتی عراق بهش شویشی تی دانیا هر واحد چهل گنوتی کان بتعبتی چهل گنوتی کان. اوه پیوندی بچه و هیا. المناطق پیوندی بچه و هیا. بتعبتی ل موسریش ول کرکوچش بیش شیری چی. و کاری اوه چیه دکتر ربی. گریب است نوتی آن ل پرپیداین چهل گنوتی کان لون آوت هیا بونی نیا. بوی بابو. و کار کی چیه؟ با چی بونمون پارسگای کرکوچو آون آوت شانه زیاد کردن. غازین ل هریمی کردستان ل حالتی پرپیدان دانا بوی بابروای من ل رجای تعریف کردند و پیانس کردند سیاستی نوتو غاز لاتوارتیوی وزارتی نوتو عراق یعنی یا خود لاتوارتیوی
عراقی فدرالی دەتوانێت حرێمی کوردستان سوودێکی یەکجار گەورەی لێ بێنێت بۆی پەرەپێدانێکی سەد لە سەدی تێدا بکاتن. ئازانی نافتی زۆر سوپاس بۆ ئەوەی کە بینەری تاوتوێ بوون تا بەرنامەیەکی دیکە هەر شاد بن.